سبارت با ولبرزی پیش مرگود و پیشاتکان لبرکانی جنگ دا لسر هیلی تلفون و سرسول فرمانده جوری اپراسونکانی با شوری کرکوک من لگل دایا وستا سلاو لبه سلاو لتو کاغ احمد اقوز اگر بکریت با ایم و بینرانی رون که تو دوی تو باران کردنی امروی پیش مرگا با سر ملگکانی داعش دوخی استای با شوری کرکوک چونا بله بگمان دا خوب استاوتا که دیجیگا ایره که روزی سینو شره چی قند لنوان هزی پیشمرگو ازکانی دا اجروی دا و او شره لغاستی اما اما بون کرش من کده سر سی بون هسته بون دا کش من دا جیر که بسین ناوی پاس من کده نولا داش بلان به های اوی دغمه چیزوت شندرا بودا ناو گون دا کانا او لقمانه ریگه اینه دا که هزکان و جادکانه بپرنوه دورو بری جادکانی ترشان کرده بو او اوی مشروعاتانی هم برده بو بویا نتواندره سیطره کامل بکره پسر یعنه پاشانده اشبهیزه چی زوره و جهرشه چی کرد لیکم جار بو سر گوندی ساعت و لوی پیشمرگ خارمانکانی لیواینو شره چی بیوینه هم کرد و لپاشان شهید و برینداری هم هبو بدا خواهی تره شهید یان ده بای گندکه هم چال کرد که اوان چال هم کرد گندی دوامش که گندی خالید بو دیسانه و هزکانی دوزمن لهمو لایکه ورشان کرد سری و چال هم کرد بای امش لساعت چواری اوارا چوار و نیو هزکهی تر من لناو گندی وحده بشویش رکوتک تحت تکر هاتی ندوه و هاتی نوشنکانی خو من ارتاوز اکان لسنوری همو دا خوخ زور زور جهجیر وک خویتی ام اواره کادشمر پنجو نیو هزکانی داعش لسنوری تازه خورماتو همان برانی سنگرکانی ام ایان کرد و امش توانی من ولانی هم بدینه و با همو زور سچک و لانزامه هزکی دشمن هواتو لسنکی خویی بلاوی پیکرا و تصور کم خساره برکوت بله و لو اوش تنه اوش بو همو لایگرون کم و لو شروع پیکر دانه دینه یا بپی حوالکانی او دیانه کن زیکن لگل اکترا لبینی عرب و قرد و منطقه یا امرو اخیر خبر او یک اوان لشست و حود بو حفتا جنازه یا بو چوتا و بو او دیانه و بو منطقه حویجا بتوانم بلیم اما یکم زاره لشاره چیخا دیانه دا بودره دیه داش لی کجده دیه به دی هاوکاری آسمانی هیچ لایک هیچ جوره تهره چی آسمانی هاوکاری نکردین و بدا خواهد برادرانی بجر قرار بو او روزه هاوهن بن نگو امه اتنالا چکانیان لمنطقه خورماتو دست بیوکن اوانی اشتالا چکانیان دو خز بو روزه دوی اوه بلان اما هیدی پیشمگی کلدستان توانی لو شرعه او سرکوتنا او کشتار گوره لدجمن بکا اندیک خلال هبو من حزکم بو همولا یکی رون کمواتا او خلالانا لسروی رازی ایم او بوا یکی لوانا بداخوا او کرا خوزانی که بخوا بخشات بونا اره نگل هنده برای پولیسا دیاره لدرسوزی لتیکو شرید و گرمیان بوا بزنگ ایم او هاتونا بلان دبوایا به ایمه هم بگوست بایا بوی به برنامه چه رکوپیک هرشان بکرد بایا تسر او جگایا ایمه هم اگدر نکرد بوا و بخوان هرشه چان کرد بو توبنا نزیگ تربیقی دشمن آواتشان دا گرد بو بلان بدا خوالوه دشمن دیان هات بو دستو کومل ایلو خارمانانه ایمه هم شهید کرد بو که اما یه چکل او کار ساتانه که یوادارم دارش که دوباره نبی توشم که هرش بردن ادب برنامه بی ادب یکتری آگه دار کردنو بی ادب تمسیخ بی و لا چی تروا او من اتبیعی که ایم احساب من بونه کرد بو اوان شو مشوی اوکان یعن برده بو سر او شنانه که دبو یه موتون دیدی پیا بپره این و بگاتا این بگاتا ناو گوندی سعدو سعدو خالیدو اوانا اوشی چه بلوانی شو زور درن دوزم هستی بکرد بو که هزی پیش مرگا بنیازن به دموزولن او اوی برده بوا خالی سه مشکدی سانه و لغمه چی یک زار زور چندره بو لغمه کان ری وحده چندره بو ایمه لبیدائی شو حسابی او من کد که لغمه اون ده زوره بلان پیمانوانه بو شکلیه من لینه و امره
قاتی ئەزەکانی تەکەکەش بکەم کە هاتن بەشدار بوون لەو شەڕەیە شەهیدێکی قارەمانیاندا شەهیدەکە گەرچی بریندارش بوو بە برینداری خۆی خۆی شەهید کردبوو و توی بانەبمە بار بەسەر هاوڕێکانمەوە زۆر کەس دیعیان کردووکە گوایە تەکەکە چەند کچێشیان شەهید بووە وا هەموو جوز لە ڕاستییەوە تەنها کوڕێک بە ناوی مەروان کوڕێکی زۆر قارەمان خەڵکی مەنتیقەی ئورسەیە کە سەری ڕێز بۆ بەرزی خۆی و خاوەنەکەی کەسوکارەکەی دا ئەنوێنم لەڕێی تەلەڤیزۆنەکەتانەوە وا لە قۆڵی لای عەبدوڵڵا غانمەوە هێزەکانی تاهێزی لیواکەی تالیوا تایبەتەکەی کە ڤاڵک بەسەد ڕەسووم کە هێزێکی قارەمان و بوێر و باش هاتنە دەست بە دەنگ هێزەکەی لیوای نەوە چوو بوون کە لە ناوگەی سەعدا پاشەکشەیان کردبوو ئەوان شکەوتبوونە شەڕێکی زۆر قورسەوە لەو شەڕەشە ئەوان دوو شەهیدیان داوە لا بۆ ئەم حاڵاتە من حەزەکەم هەموو لایەک حەزەکەم هەموو لایەک لەوە دڵنیا بکەمەوە کە هێزەکەی هەڤاڵ ئاسۆمەمەند و هێزەکەی ماڵی کاکۆسرەت بەیەکەوە لە مەنتیقەکەی هەم لە وەحدە و هەم لە مەنتیقەی ئەبڵاغانەم لەو شەڕەیە دەوری زۆر گەورەیان بوو بۆ ئەوەی کە دوشمن نتوانێ بسێکی تر بێتە پێشەوە هێزی پشتیوانی دوو ئەستەک و مەسلەحەیەکی زۆریان پێبوو جێگای ڕێزن جێگای شانازین کە لە بەیانیەوە تایەوارە بۆ چرکەیەکدا تۆپبارانی سەنگەرەکانی دوژمن نەوەستان بە دەوری چاچیان بوو ئەم یەکەم جارە لەو شەڕەیە کە هەم دوژمن ئەسیریدا ئەوەتانی ئیمڕۆ واخەریچن ئەسیرەکان بەو جەنازانە دەگۆڕینەوە کە بەجێ ماون و هەم دوژمن کوشتارێکی یەکجار زۆریدا کوشتارەکەی کە بوێنە بووە لە هیچ شەڕێکا تەنانەت بە تەیارەشکرابێ نەگەیوەتە ئەم ژمارەی کە دێرێ تۆمار کرا لە ئێستاشا دەمەوێت خەڵکی کەرکووب لەوە دڵنیا کەمەوە کە وەزی سنووری تازە هەتا داخۆق ئێستا ئارامە ئێستا من پێش دەدەخە لە سەنگەرەکانی بەشیرەوە هاتوومەتەوە جموجۆڵی دوژمن بە تەواوەتی کردکرایەوە پاش ئەوەی کە چەکە گەورەکانی هێزی پشتیوان توانیان بە ئاگربارانێکی باشیان بکەن بڵێ ڕۆڵی هاوڵاتیان چۆن هەڵدەسەنگێنن کاگوەستا ڕەسوڵ لە ئێستادا بێگومان ئێمە لە ئەوڵەوە لە ماوەی سێ مانگەوە هەتا ئێستا هاوڵاتیان ڕۆڵێکی گەورەیان گێڕاوە لە پشتیوانیکردنی هێزی پێشمەرگەی کوردستان و ئەو هاوڵاتیانەی کە بە هەر جۆرێک هاتوون پێشمەرگەیان بەسەر کردۆتەوە بڵێکیان بۆ هێناون سڵاویان کردووە دیارییان بۆ هێناوە و بەتایبەتی دەمەوێت مەڵبەندی کەرکووک و ئیدارەی کەرکووک و کەسایەتیەکانی کەرکووک و یەکێتی بەڵێندەران و یەک بە یەک ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی و مامۆستایان مامۆستایان هی نەوەند ڕاستی بە چۆن لە هەموو جارێک سەرمانبیانە دەتوانن بەبێ موچە دەرس بە مناڵەکانمان بڵێنەوە ئەم جارە هاتن موچەکانی خۆشیان پێشکەش کردووە بە پێشمەرگە و بە پشتیوانیکردنی پێشمەرگە دەوری خەڵکی گەنج و لا و پیر و ژنان و هەموو کەسێکی ئەم شاری کەرکووکە ئەم وڵاتی کوردستانە کە دێن بە پشتی پێشمەرگە زۆر گەورەیە و ئەو کاتەی کە دێن پێشمەرگەوە هەستەکە باوک و دایک و خوشک و برا و کەسوکاری خۆیان ناتوون بۆ ناویان بۆیە جێی خۆیەتی ئێمە سپاس و ڕێزی خۆمان سپاسی ڕێزی بێپایانمان ئاراستەیان بکەین و هەر لێرەشەوە ئەمەوێ بە کەسوکاری ئەو شەهیدانە بڵێم کە لە ڕۆژی سی نوێیە لەو ڕووبەڕوو بوونەوەیە شەهید بوون گیانی ئەوان بوو بە مۆمێک بۆ ئەوەی ببێ بە ڕێگر لەوەی کە دوژمن تێبگە هێزی پێشمەرگە چ دەستێکی کاریگەری هەیە لەسەریان و نەتوانن بستێ لە خاکەکەماندا گیر بکەن و ئەوانش دڵنیاکەینەوە هەموو لایەکی دڵنیاکەینەوە کە نەکەرە و سێگوندا ئەبێت کوردستان بە تەواوەتی لە مەنتیقەی حەویجە و دەربنێن و ڕاویان بنێن بڵێ وەستا ڕەسوڵ فەرماندەی ژووری ئۆپراسیۆنەکانی باشووری کەرکووک سپاس بۆ زانیارییەکانت